شاژن ئەلیزابێسی دووهەم تاکە شاژن بوو کە زۆرێک لە خەڵکی بەریتانیا ئەوانەی کە ئەمڕۆ لە ژیاندا ناسیویانە وەک سنبولینەتەوە ئیمپراتۆریەتەکەی و ئەو هێز و کارەکتەری بەریتانیایەک لە کەسایەتیدا هەبووە تەنانەت بەر لەوەی بزانێت دەبێتە شاژن. لەبەردەم هەمووتان داڕای دەگەێنم کە هەموو ژیانم چی درێژ بێت یا کورد تەرخانی دەکەم بۆ خزمەتکردنی ئێوە بۆ خزمەتکردنی خێزانە ئیمپراتۆریەتە گەورەکەمان کە هەمووان سەر بۆ خێزانەین. ئەلیزابێس لە تەمەنی 25 ساڵیدا دوای مردنی باوکی جۆرجی شەشەم چووە سەرتەختی پاشایی. هەر لەو ساڵەشدا لەگەڵ شاهزادە فیلیپ کە لەدایکبوو یۆنان بوو هاوسەرگیری کرد. ئەو لە ماوەی زیاتر لە حەودەی دەسەڵاتەکەیدا گۆرانکاریەکی وردی زۆریی لە نێو کۆمەلگا و تەکنۆلۆژیادا ئەو ماوەیە کە ئاگاهیدا لە مەترسی لادانی ئایدیاکۆنەکان لە هەمان کادا سوودەکانی داهێنانی نوێشی لە باوەشگر یەکەم تویتەکەی لە ساڵی 2014دانات کەم ژمارەی پێوانەی هەیە ئەو نیشکان بێت ئەو درێژترین دەسەڵاتی پاشایی جیهان بوو کە حکومڕانی کردووە. As head of the Commonwealth, the Queen has links with the Parliament. وەک سەرۆکی کۆمنوێلس شاژن پەیوەندی بە ڕابردووەوە هەیە. هەندێک جار ڕابردووەکە کە سەختە لەگەلدا ڕێک بکەویت چونکە بیر لە ئیمپراتۆریەت دەکەیتەوە، بیر لە کۆلۆنیالیزم دەکەیتەوە. بەڵام تاوەکو ئەو شوێنەی کە پەیوەندی بە شاژنەوە هەیە، بیر لە خۆبەخشی ئەو دەکەیتەوە بۆ ڕێکخراوەکە. ئەو نوێنەرایەتی بەریتانیا دەکرد لە دۆستایەتیدا لەگەڵ ئەو کەسانی کە هاوبەشی ئەو بەهانەی بەریتانیەکان بوون لە ئازادی و یەکسانی و دیموکراسیدا بە کەرامەتیشەوە ڕووبەڕووی ئەو کەسانەش وەستایەوە کە لەو بەهانە هاوبەش نەبوون. شاژن لە وڵاتی خۆیدا بێبەری نەبوو لە ڕەخنەگرتن. ڕەخنەیان لێدەگرت هەندێک وەک هێمایەک بۆ دامەزراوەیەک کە لە جیهانێکی پۆست مۆدێرندا و نێولیبرال و دیموکراسیدا بەرگرانیەک بوو بەسەر باشدەری بەریتانیەوە. مردنی شاهزادە بەناوبانگەکە دایەنا دەرفەتێک بوو بۆ ڕەخنەگرانی کە تۆبەتماریان دەکرێت بەوەی کە بە شێوەیەکی سارد کادانەوەی بووە کاتێک لە دڵەوە پەیامی دابنێتەوەکەی. ئەوەی ئێستا دەیڵێم وەک شاژنەکەت و وەک داپیرەکەت لە دڵمەوە دەیڵێم سەرەتا دەمەوێت خۆم ڕێز لە دایەنا بگرم. ئەو مرۆڤێکی ناوازە و بەهرەمەند بوو. هاوسەرگیری شاهزادا ویلیام نەوەکەی لەگەڵ کەیت مەدلتن زەوق و ڕونقێکی گەنجانەی بۆ دامەزراوە گێرینەکە هێنا کاتێک شاهزادە هاری هاوسەرگیری لەگەڵ ئەکتەرێکی ئەمریکی مەگن مارکلدا کرد. ئەلیزابێس سەرپەرشتی خێزانی بوو کەوا دیار بوو کە لەگەڵ سەردەمێکدا ڕەوت دەکات سەردەمێکی هەمە چەشن و جیهانی. بەڵام سەردەمی ناخۆشیش هەبوو کاتێک کوڕی دووهەمی شاهزادە ئاندری لێکۆڵینەوەی لەگەڵ دەکرا لە مەر پەیوەندی لەگەڵ کەسێکدا هەبوو کە دەستدرێژی سێکسی لەسەر منداڵێک کردبوو تاوانبار کرابوو. هاری و مەگن لە خانەوادەی پاشایەتی دوورکەوتنەوە کاتێک کە بە ڕەگەزپەرستی بنەماڵەکە تۆمەتبار دەکرا. کۆچی دوایی شاهزادە فیلیپی هاوسەری ئەلیزابێس لە ساڵی 2021دا وێنەیەکی بەردەوامی بەجێهێشت شاژنێک بە تەنها ماتەمینی دەگێڕێت لە کاتێکدا پەتای کۆرۆنا وڵاتەکەی گرت بووە. لە مانگی نۆدا 15 سەرۆکوەزیرانی سەردەمی خۆی دەستنیشان کرد کۆتا بەشداریکردنی ئەو بوو لە ڕووداوێکی گشتیدا. هێشتا شاژنە ئەلیزابێس وەک گەورەیەکی مێژووی گەورەترین وڵاتی ئەو هەسارەیە کە وەک پردێک بوو ڕابودووی داگیرکاری بەریتانیا و داهاتووی پێکەوە دەبەستەوە. وەک گەمەکەرێکی جیهانیش لە جیهانێکدا گۆرانکاری زۆر گەورەی بە خۆ دیوە کە زۆر جیاوازە لەو جیهانەی کە تێیدا لەدایک بووە. لە کاتی سەردانەکەی بۆ ئەڵمانیا لە ساڵی 2015دا لەبارەی ئەو گۆڕانکاریە گەورانە دووە کە ئەو بینیوێتی. لە ژیانماندا بەڕێ سەرۆک خراپترینمان بینی بەڵام باشترینیشمان لە کیشوەرەکەماندا بینیوە. ئێمە شاهێدی ئەوە بووین کە چەندە خێراشتەکان دەتوانن بگۆڕێن بۆ باشتر، بەڵام دەزانین کە دەبێت بە زەحمەت کار بکەین بۆ پاراستنی سوودەکانی جیهانی دوای جەنگ. نەریتی شاهانەی بەریتانیا کە ئەلیزابێس دەیپاراست ئێستا لە دەستی میلادگرانیدایە. لە کاتێکدا چارلز خۆی ئامادە دەکات بۆ گەیشتن بە تەختی پاشایی. ئەو بەریتانیایی کە میلادی ئەوانە لە ڕووی دیموگرافی و کولتوری ئابوریەوە بەریتانیایەکە کە جیاوازیەکی توندی تیابەتی دەکرێت لە جیهانێکی جیهانگیری و فلەیدا ڕەنگە ئەشتی نیشانداری گەورەی بۆ ئەوان هەروە ئاسان نەبێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی
هنری ریدگول لندن نوا.